تیمەکانی بەڕێ و بەرایەتی تەندروستی سۆرانن پشکنین بۆ بەشێک لە دانیشتوانی گەڕەکی برایەتی و 26 گوڵان دەکەن بە دوای توژبووانی کۆرۆنا دەگەڕێن. ئەم پشکنینانەش دوای ئەوە هات کە ڕۆژی سێشەممە لە سۆران ده حاڵەتی توژبوون بە ڤایرۆسی کۆرۆنا تۆمارکران. بەڵێ کە دوێنێ بڵێ نەتیجەکە ڕاگەیندرا ده حاڵەتی پۆزیتیفمان هەبوو لە سۆران. دوای ئەوەی کە حاڵەتەکان ڕاگەیندران و خۆشبەختانە زوانیمان زوو بە زوو ئەو مەوقوعانەی کە بڵێن حاڵەتەکانی لێ پۆزیتیڤ بوون مەوقوعەکان گرێنتی کراون و ئێستاش گەڕان و پشکنین بۆ حاڵەتەکانی دەوروبەر یان بڵێن بەرکەوتەیان ئەگەر هەبێت حاڵەت و پشکنینیان ینی پشکنین و گەڕان بە دوای حاڵەتەکانی تر خوانەخواستە ئەگەر هەبێ بەردەوام ئینشاءاڵڵا. ژووری ئۆپراسیۆنی ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا لە سۆران بڕیاری کەرەنتینەکردنی بەشێک لەو دووگەڕەکەیدا کە ژمارەیان نزیکەی 80 ماڵ دەبێت تا دڵنیا دەبن و زاڵ دەبن بەسەر ڤایرۆسەکە. هۆکاری توژبوونی ئەم ده هاوڵاتیە لە سۆران بەریەککەوتن بووە لەگەڵ کەسێکی دیکە کە هەڵگری ڤایرۆسی کۆرۆنا بووە، هاتۆتە سۆران و سەردانی کەسوکاری کردووە. بەو هۆیەوە ئەم ده کەسە توژبوونە کە کەسوکاری یەکترن. ئەوەی دوێنێ لە ئەنجامی بەرکەوتنی کەسێک بووە کە لە هەولێر هاتە سۆران بەداخەوە دەکە حاڵەت ڕوویدا. ئەو حاڵەتانەمان ڕەوانی هەولێرکردن بۆ چاودێرین بۆ نەخۆشخانەکان و هەروها ئەو شوێنەمان تاقیم کردووە. ئەو چەند کۆڵانێک لە هەردوو گەڕەکە کە نزیکێکرە کۆڵانەکانمان کەرەنتین کردبووی بتوانین پشکنین بکەین. ئەو ڕۆ ئێستاتیمەکانی ما خەریکی وەرگرتنی سمپلن لەو گەڕەکانە. ئەمە لەسەر لە ڕوانگەی ئەنجامەکانی ئەو پشکنینانە بڕیاری نوێ لە ژووری ئۆپەراسیۆن دەین. چ بە ئاسانکاری بەردەوامی ئاسانکاریەکانیان بە پێداچوونەوە بە هەندێک ئاسانکاریەکان. لە سنووری قەزای سۆران پێشتر تەنها 13 توژبووی کۆرۆنا هەبووە. هیچ لەو توژبووانە باری تەندروستیان خراپ نەبووە و دوای مانەوەیان لە نەخۆشخانە سەرجەمیان ساک بوونەتەوە و ڕەوانەی ماڵەوە کراونەتەوە. بە توژبوونی ئەم ده کەسەش ژمارەی توژبووان لە سۆران گەیشتە 23 کەس. ئازادۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.